کێشە و ململانێکان مەترسی گەورەیان بۆ ئایندەی عێراق دروستکردووە، بە ئاقارێکی بردووە کە دوور نییە ئەگەر هێز و لایەنە سیاسییەکان نەگەڕێنەوە بۆ مێزی گفتوگۆ و دامەزراوە ڕەسمییەکان ئەم وڵاتە بگەڕێتەوە بۆ چوارچێوەی یەکەمی پرۆسەی سیاسی، ئەوکاتیش زەرەرمەندی یەکەم و کۆتایی هاوڵاتیانی عێراق و پرۆسە سیاسیەکەیەتی. ئەم بارودۆخە هاتۆتە ئاراوە پێویستە یانی لایەنە سیاسیەکانی عێراق و حکومەتی عێراق و هەموو هێزە سیاسیەکان بە کوردیشەوە یانی بە هەوڵی ئەوە بن کە دۆخەکە هێور ببێتەوە و بارودۆخەکە بە شێوەیەکی یانی زەمینەیەک ساز کرێ بۆ گفتوگۆ و بۆ لێکگەیشتن و ئەوانە دوور لە توندتیژی و دوور لە ئەو زمانی تەهدید و ئەوەی کە ئێستا لە ئارایا هەیە چونکە بەڕاستی ئەوە یانی هیچ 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 سوودێک بە عێراق و عێراقیەکان ناگەیەنێ. ئێستا بەشی هەرە زۆری ئەوانەی کە چاودێری وەزعی سیاسی عێراق ئەکەن ترسیان لەوەیە کە بە ئەم وڵاتە ئایندەی نەبێ یان بە شێوەیەک لە شێوەکان تێوەگلێ لە جەنگێکە کە نە لە بەرژەوەندی عێراقیەکانە نەم لە بەرژەوەندی پرۆسی سیاسیە بەگشتی لە وڵاتەکەیە و نە تەنانەت ئەتوانین بڵێین هیچ ئومێدێکی ئەوەش هەبێ لە ئایندەیەکە عێراق بە سەلامەتی لێی بێتە دەرەوە. دۆخی عێراق لە سنووری سیاسی و جوگرافیەکەی تێپەڕ بووە، بۆتە ناوەندێک بۆ یەکلاییکردنەوەی چەندان پرسی ناوچەیی و خاکی ئەم وڵاتە گەرمترین ناوەندی ناکۆکی و یەکلاییکردنەوەی کێشەی وڵاتە زلهێزەکان و ناوچەکەیە. پێویستە یانی هێزە سیاسیەکانی عێراق یانی لە ئاستی بەرپرسیاری بن، لە ئاستی ئەو دۆخە هەستیارە بن کە ئێستا هەیە و هەوڵبەن هەرچی کێشە و هەرچی ململانێ هەیە لە ناو هۆڵی پەرلەمان لەسەر مێزی گفتوگۆ چارەسەر بکرێت، چونکە تەنها ئەوە ڕێگە چارەیە. وەزعی عێراق ئێستا بۆ ئەوەی چاوەڕێی ئەوەی لێ بکەی وەرچەرخانێکی زۆر کەمیش بێ بە خۆی ببینێ بە باری باشەیە ئەبێ هێزە عێراقیەکان یەک بگرن یەک بگرن و خاوەن خیتابێکی سیاسی هاوبەش بن سیاسەتێکی هاوبەشیان هەبێ و هەندێ موئەسەسات هەیە بۆ ئەوەی ئەمە تەرجەمە بکەن یانی پەرلەمان هەیە حکومەتی عێراقی هەیە. بەدەر لە تەقینەوەی ناوچەیی، عێراق و هاوڵاتییەکانی بە دەست چەندان کێشەی ناوخۆییەوە دەناڵێنن کە دیارترینیان نەبوونی حکومەتێکی بەهێزە کە خواستی هاوڵاتیانی بەدی بهێنێ، هەر ئەمەشە وایکردووە کە ماوەی سێ مانگە هاوڵاتیانی عێراق لە ناوەندەکانی خۆپیشاندان لە پارێزگاکانی ناوەڕاست و باشووری عێراق داوای چاکسازی و خزمەتگوزاری دەکەن. عومەر کەریم گەلی کوردستان، سلێمانی.